بۆ نمونە بۆ نمونە مجموعەیەگەەیە ئەها مەسەلە نەچن بۆ دوکان ڕسمیەکە گرن لەگەڵ هاوڕێی خۆشەویست و ئازیزم یاکسا لە فەیسبوک داهێنێ چاوێکی زۆر خۆشمانە بوو لە دوکان ڕاستەکە یا ڕسمێکە گرێ لەگەڵ مامیان لەگەڵ مامی زیالە دڵا خۆشەویستم ئەم جارەش بە قورتاکەم کە تووشی حادیسەیە شتێکی شەوێ کەس خۆی ناگا بە ساحەبی خۆ تۆ ئێوارەیەک دنیا فەلسەفە و لێوە لەو فەیسبوکەیە مامی ئازیزم و تەمەن درێژبی و نازامی وای ژیانێکی با خۆرا بڕۆ لاچۆ مەردە نەبرێ وای ژیانێکی تەمە خۆ ئابرا تووشی حادیسەیە بوو ٢٥٠٠٠ بۆ کۆ نەکرایەوە زیالە دڵا خۆشەویست و شتی چی؟